ئێمە کۆمەڵێ گەنجی گۆپتەپە تیمێکی غەواسی خۆبەخشمان پێکهێناوە بە هاوکاری بەڕێز دکتۆر تەها ڕەسوڵ کە ئەو هاوکاریەکانی بۆ دابینکردنە لەگەڵ دامەزراوەی ڕێکخراوی کەریمی عەلەکە و هەروەها بە هاوکاری مامۆستا هێمن گۆپتەپەیی دەستچوی خۆش بێ ئەو هەموو هەوڵەکان لەلایەن ئەوەوە دراوە بۆ دروستکردنی ئەم تیمە ئەم تیمە دامەزراوین کۆمەڵێک گەنجین کرێکارمان تایە پێشمەرگەمان تایە مامۆستامان تایە بە شێوەیەکی خۆبەخش دامەزراوین ڕێنماییمان بۆ گەشتیارانەوەیە کە دێنە ئەم دەمزەی بچووکە وریا بن هەوڵدەن ئەگەر ناتوانن مەلەوان نین لە ئاوەکە زۆر نزیک نەبنەوە نەچنە ئەو شوێنانەی کە سەیتەرەیان بۆ بەسەرا ناکرێ ئێمە ئەم گروپە کە دامەزراوین وەکو گوتم بە هاوکاری مامۆستا هێمن دکتۆر تەها ڕەسوڵ ماڵیان ئاوا بێ کە هاوکاریەکانیان بۆ دابین کردوینە ئینشاءڵا لە خزمەت هەموو گەشتیارێکا ئەبین ڕۆژانە ئێمە لەم دەمزەیە بڵین بە تایبەت کە ڕۆژی جمعانان قەرەباڵغی زۆرە لە ئامادەین بۆ هەموو حاڵەتێکی نەخوازراو کە ڕوو بدا. ئێمە تیمێکین خۆبەخشانە هەستاوین بە کارێک جومانان کەوا گەشتیاران ڕووەکەنە سەر زێی بچووک و بۆ سەیرانگاکانمان بەوەی ئەوەی کەوا تیمی خەواز دوورە ئێمە شارەدیەکی بچووکە گۆتەبە گەورەیەکی وانە تیمی غەواسی حکومی نییە ئێمەش هەستاوین خۆبەخشانە لەم سەرزیانە جوانان هاوکاری خەڵکەکەین و چامان بە گەشتیارەکانەوەیە بەهۆی ئەوەی حکمی ئەوەی زێ ساردە گەشتیارانیش هەموو لە شارەوە هاتوونە بەڵێ هاتوونە بۆ جەو گۆڕین و جەوێ بگۆڕن بۆم سەرزیانە بەڵام لە هەمان کاتیشا هەنێک کات جەوەکە تێکەچێ لە هۆکاری ئەوەی کەوا مەلەوانی نازانن مەلەش ئەکەن ئێمەش خۆبەخشانە لەم سەرزیانە ئیشەڵا چاومان پێیانەوە بێ داواکارێکمان بۆ گەشتیارە بەڕێزەکان وەک کە دێن بۆ سەیران دێن بۆ سەیران هەوڵدەن جلی مەلەوانی لەبەرکەن کەوا جلی مەلەوانیشان لەبەر کرد ئەو شوێنانەی کەوا نەشیاوە با نەچن لەبەر ئەوەی بەڵێ ئێمە خۆبەخشانە لەم سەرزەین بەڵام لە هەمان کاتیشا هەموو سەرەدەقەیەک لە نزیک ئەوان نین ئێمە هاموشۆ ئەکەین هەتا بۆگد ئەچین و دوایەوە گەڕێنەوە هەتا کانیبی ئەچین خوا نەخواستە لە حاڵەتێکا بێ ئێمە لەو کاتەیا لەوێ نزیک نەبین ئەوا شتەکە لە دەستمان ئەڕوا. ئێمە ئەمڕۆ لە چەمچەماڵەوە هاتووین بۆ بەسەربردنی کاتێکی خۆش لە گۆپتەپە. دەستخۆشی لە تیمی خۆبەخشی گۆپتەپە ئەکەم کە لێرە ئامادەن بۆ هەموو ئەگەرێکی نەخوازە خوانەخواستە یەکێک بخنکێ یان شتێک بێ بۆی بتوانن دەری بێنن. بەڕاستی دەستخۆشیتان لێکەم ئەرکتان کێشا و ماندوو دەبن. دەستان خۆش بێ و لەشتان ساغ بێ و هەر بێوەی بن. ئێمە ئەگەڕێین بەڵام هۆکاری مانەوەی ئێمە لەم سەرزیە ئەوەیە کەوا حاڵەتێک ڕوو بدات پێش تیمی غەواسی نەحی ئاشتی و نەحی ئاغجەلەر بگەنە ئێرە ئێمە مەوجود بین لێرە بەڵام هەنێک کات شا دەسەڵات نییە ینی لە کاتێکا ئەبێ بۆ نمونێمە خۆمان لەم سەرزیە هەشت کەس نۆ کەسی هەستاین بەم تیمە هەموو جمعانانێک هەمومان هەر لێرە نین هەنێکمان پێشمەرگەی هەنێکمان خەریکی کاسبین کاسبین ئیتر بەو هۆیەوە جومعانان دوانمان سیانمان دایم لەو ناوەین. بەڵێ هەموو کاتێک هاوکاری گەشتیاران کراوە گۆپتەپە ئەمە هەر لە باو باپیرانەوە بۆمان ماوەتەوە ئێمە تەمەنێکمان هەیە بەڵام لە پێش ئێمەشا خەڵکانێکی زۆری لێ خنکاوە دایکانێکی زۆر جەرگ سوتاو بوونە لێرە هەبووە دوو مانگ سێ مانگی پێچووە جا دۆزراوەتەوە. ئەم تیمە بۆ ئەوە دروست بووینە ئێمە سەرەتا ڕێنمایی گەشتیاران بکەین کە دێنە ئێرانە ڕێنمایان یەکەین بۆی هیچ حاڵەتێکی نەخوازراو ڕوونەدا هیچ خنکانێک ڕوونەدا جەرگی هیچ دایکێک نەسووتێ داواکارمان لە گەشتیارانی شەیە کە دێنە ئەم دەمچەمە ئەم زێیە وەک ئاوی مەزبەح و وەک ئاوی گۆمەکان نییە ئەم زێیە ساردە بۆیە حاڵەتی جامبوونی قاچە یا ماسولکەکانە یا گورچیلەیە ئەو حاڵەتانە ڕوو بدا کە ئەو حاڵەتانەش ڕوویداوە بە دڵنیایەوە بێتە هۆی خنکان ڕەنگە ئێمە نتوانین لە هەموو لە دەقێکا بگەینە سەر ئەو کەسە بەڵام ئینشەڵا ئەو حاڵەتانەش ڕوونادا ئێمە بەردەوام جمعانە کە گەشتیارێکی زۆر هەیە لێرانە ئێمەش لێرانەین و سوپاس و دەستخۆشیمان بۆ ڕێکخراوی دامەزراوەی کەریمی عەلەکە و دکتۆر تەها ڕەسوڵ و کاک کەریم برالەیی پێنجوێنی ئەم برا بەڕێزانە هاوکاری ئێمەیان کردووە بۆ دامەزرانی ئەم تیمە خۆبەخشە پێداویستیەکانمان لەلایەن ئەم برا بەڕێزانەوە دابین کراوە ئەم تیمە سەر بە هیچ حیزب و لایەن و گروپێک نییە ئیلا ئەوە نەبێ ئەم بەڕێزانە ئەم پێداویستیە سەرەتایانەیان بۆ ئێمە دابین کردووە. دەستخۆشیش لە مامۆستا هێمن ئەکەین، مامۆستا هێمن ئەم ستافەی دروست کرد. گوتی هاوکاری گەشتیاران بکەن لەو سەرزەیە تا ئەتوانن. ئێمە ئینشەڵا هەتا بتوانین هاوکاریانە بین و ڕێنمایانەکەین کەوا لەم ئاوەیە وریای خۆیان بن. دەستان خۆش و زۆر سپاس.